ئەو هۆیانەی کە ئەبنە ئەوەی پاڵنەرە بن بۆ ئینسانێک کە ببێ بە ڕیاباز یان ڕیا بکا. یەکەمین شت پەروەردەی خێزانیە. یەکێک لە خێزانێکا گەورە بووە هەموویان بۆ خۆ نواندن و خۆ بادان و ئەم شتانە دائیمەن ڕیابازانە قسە ئەکەن، کار و کردەوە ئەکەن. لە مناڵیەوە ئەمیش وای بینیوە، ئەم بە سیفەتێکی ئیجابی بینیوێتی. ئیشێک ئەکەن و پێش چاوی خەنەوە باسی ئەکەنەوە، ئیشێک ئەکەن لەبەرئەوە ئەیکەن خەڵک بیزانێ بە تایبەتی لەم زەمەنی ئیعلامەیا، جا ئێستا لەم زەمەنی مۆبایلەیا کابرا نوێژێک ئەکا ئەیەوێ ڕەسمێکی بگرن لە نوێژەکەش. هەر چاکەیەک ئەکا هەر شتێک ئەکا ئەیەوێ ڕەسمێکیشی بڵاو کاتەوە، خوای گەورە لاماندا بە تایبەتی لە مەجالاتی ئیغاسە و یارمەتیدانی خەڵکیا ئینسان زۆرتر ئەکەوێتە ئەم ڕیایەوە لە هەموو مەجالێک ئەکەویتە ناوی، من ئێستا قسە ئەکەم و شەیتان دنەمەدا ئەڵێ ئەو ئایەتەش بڵێ ئەو حەدیسەش بڵێ ئەو سەنەدە بڵێ باسی ئەو سەحابە و تابعینە بکە بۆی بزانن عالمی. من باسەکە ئەکەم ئێوە گوێتان لێ بێ بەڵام هەر خوای علام الغیوب ئەزانێ کە نیەتەکەم چەند فاسد بووە لە ناوە. لەیثی کوڕی سەعد ڕەحمەتی خوای لێ بێ پێشەوایەکی مەزنە لە پێشەوایانی مەزهەبەکانی ئەهلی سوننەت و جەماعەت. ئیمامێکی بەڕێزە وەکو ئیمامی ئەبو حەنیفە و مالیک و شافعی و ئەحمەد و ئیسحاق و عەبدوڵای کوڕی موبارەک و مەکحول و تاووس و ئەوزاعی و ئەم ڕەحمەتیانە. ئیمامی لەیث ڕەحمەتی خوای لێ بێ لە میسرەوە هات بۆ عێراق بۆ ئەوەی دەرس بخوێنێ لای عالمێکی تری گەورە. چەند فەرسەخێکیان مابوو واتە چەند کیلۆمەترێکیان مابوو بگەنە بەغدا، لەیث ڕەحمەتی خوای لێ بێ وەستا و فەرمووی، خەڵکینە من بەڕاستی لێرە ئەگەڕێمەوە. وتیان، بۆ ئەگەڕێیتەوە زۆرمان نەماوە؟ وتی، بەڕاستی من نیەتەکەم لێ فاسد بوو. لە میسرەوە کە هاتین نیەتەکەم لەبەر خاتری خوای پەروەردگار بوو لەبەرئەوە ئەڕۆمەوە بۆ میسر و نیەتەکەم پاک ئەکەمەوە لێوە دەست پێ ئەکەمەوە بە ڕیحلەکەم. سەیری کەن عەزیزانی من ئەم پیاوە مەزنە ئەم بۆ خوا سوڵحاوە ئا ئەمە کە ئەو هەموو ڕێگایە لەو زەمەنەیا ئەبڕێ دوای ئەگەڕێتەوە بۆی نیەتەکەی چاکاتەوە ئەبێ خوای گەورە چەنی فێرکا. خوای گەورە ئەفەرموێ، واتقوا اللە ویعلمکم اللە، ئێوە تەقوای خواتان هەبێ خوای گەورە زیاترتان فێرەکا. ئەم پیاوە بەڕێزە گەڕایەوە بۆ ئەوەی نیەتەکەی چاکاتەوە. کەوابوو ئەشێ یەکێک لە خێزانێکا گەورە بووبێ دائیمە قسەی فش و فۆڵ و کەشخەیەتی و خۆ بادان و خۆ نواندن و نعوذ باللە چەند زۆرە لە ماڵەکانمانا، لەمەیا گەورە ئەبێ ئیتر پێی وایە ئەمەش سیفەتێکی ئیجابیە خووی پێوە ئەگرێ ئیتر لە دەرەوەش هەر ئاوا ڕیاباز دەرئەچێ.